پاشەوەی پەرلەمانتارێکی دەوڵەتی یاسا لە پەرلەمانی عراق لە بەری پشتگوێخستنی بڕیارەکانی دادگای فیدرالی عراق لە لایەن هەرێمی کوردستانی عراقەوە سکاڵای لە سەر پارتی دیموکراتی کوردستان تۆمار کرد بۆ ئەوەی ئەو حیزبا هەڵبوەشێتەوە پارتی لەم بارەیەوە وەڵام دەداتەوە و دەڵێن ئەو پەرلەمانتارە ئاگای لە هیچ نییە و بە هەڵا ئەو سکاڵایەی تۆمار کردووە پەرلەمانتارێکی پارتی لە پەرلەمانی عراق دەڵێت ئێمە لە هەرێمی کوردستان حکومەتمانەیە ناوی حکومەتی هەرێمی کوردستان و بە پێی دەستوری عراقیش قوارەیەکەیە بە ناوی هەرێمی کوردستان کەواتە هەر بڕیارێک دەربچێت بڕیاری پارتی دیموکراتی کوردستان نیە بەڵکو بڕیاری حکومەتی هەرێمی کوردستانە لابارەی سکاڵای تۆمارکراوە دەڵێت دیارە لای ئەوەندام پەرلەمانە و شتانە ڕوون نیە بۆیە سکاڵای تۆمار کردووە لەسەر پارتی بڕیارەکە هەرچی بێت لابارەی بڕیاری دادگای فیدرالی لابارەی نەوتوگازی هەرێمەوە تەنها بڕیاری پارتی نیە بەڵکوی حکومەتی هەرێمی کوردستانە با پێی بڕیاری دادگای فیدرالی بێدەبێت حکومەتی هەرێمی کوردستان داهاتی نەوت ڕادەستی حکومەتی عراق بکات بۆ جێبەجێکردنی ئەمەنگاوەش کاتێکی زۆری ئەوێ ئەی خەڵکی هەرێمی کوردستان بە چی بژی و چۆن مۆچەی بدرێتێ ڕاستە جێبەجێکردنی بڕیارەکانی دادگای فیدرالی با پێی مادەی 94 دەستوور دەبێت جێبەجێ بکرێ بەڵام بڕیاری دادگا لابارەی نەوتوگازی هەرێمەوە با پێی بۆچوونی شارەزانی دەستوور پێشێلکاری دەستوورە چونکە میاسایە پێشێلکاری مادەکانی 112 و 115 و 121 و 130 دەستوورە هەروە کاتێکی زۆری ئەوێت بۆ جێبەجێکردنی ئەنگاوەکان بۆیە دەبێت حکومەتی عراق و هەرێمی کوردستان گفتوگۆیەکی دەستووری بکەن و ڕێککەون ڕێگە چارەی گونجاو بدۆزنەوە لە ئەنجومەنی نوێنەرانی عراق تا ئێستا یاسایەک نییە بە ناوی نەوت و گاز بەڵام پەرلەمانی کوردستان با پێی دەستوور ساڵی 2007 یاسای نەوت و گازی پەسەند کرد و دادگای فیدرالی با بێ باسکردنی هۆکارەکەی دەڵێت یاساکە هەمووی ڕەتەگرێتەوە بۆیە بڕیارەکەی دادگای فیدرالی نادەستوورییە لە کۆتاییشدا پەرلەمانتارەکەی پارتی دیموکراتی کوردستان ئەڵێ و سکاڵایە بێ بنەمایە چونکە پارتی وەک حیزب هەڵسوکەوت ناکات با پێی دەستووری ئێمە حکومەتمانەیە و ئەو حکومەتە بڕیاری داوە ئەمە لە کاتێکدایە وڵاتیانی هەرێمی کوردستان ناڕازین لە دۆخی فرۆشتنی نەوتی هەرێمی کوردستان بە هۆی نادادپەروەری لە داهاتەکەی وا حکومەتیش شەرعیەت لە هاوڵاتیانەوە وەردەگرێت ئەگەر هاوڵاتیان ڕەزامەند نەبن ئەوان شەرعیەتی لە دەستداوە بۆیە هاوڵاتیانی هەرێمی کوردستان لەم دۆسێدا پشتگیری هەرێمی کوردستان ناکەن بۆیە پارتی دیموکراتی کوردستان و پەرلەمانتار و ئەندام و لایەنگرەکانی تەنها پارتن کە زۆر بەرگری لەم دۆسێ دەکەن و بەرەنگاری دادگای فیدرالی عراق دەبێتەوە بەو پێش بێ پارتی دیموکراتی کوردستان حیزبی تاکە سوودمەند لە داهاتی نەوتی هەرێمی کوردستانە